خوێندکاری ژیر بە هیوای کاتەکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم گەیشتمە لاپەڕە 50. پێداچوونەوە لێرە چ نووسرایە؟ بۆ شاییەکە بۆشاییەکە پڕ بکەوە بە وشەیەکی گونجاو. پرسیاری ژمارە یەک. ئەو وشەی مانای هێندێک لە سەد پیشان دەدا بریتییە لە بەش لە سەد. بریتییە لە بەش لە سەد. بەش لە سەد دەنووسین. ئەو وشەی مانای هێندێک لە سەد پیشان دەدات بریتییە لە بەش لە سەد یان ڕێژەی سەدی ڕەنگە ئەوهاش بنووسین. ئەو وشەی مانای هێندێک لە سەد ڕێژەی سەدی یان بەش لە سەد. بەهای ئەو ڕەنووسەی بە شین نووسراوە بنووسە. ئاسانترین ڕێ ئەوەیە خوێندکاری ژیر تەنیا ئەوەی بە شین نووسراوە دەنووسین ئەوانی دی هەموو دەکەینە سفر. سفر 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 فاریزە سفر. ئێستا ئەو بەشە چەندە کە بە شینی نووسرایە دەتوانین بڵێین 90 لە 90 بەش لە 10,000 یان دەشتوانین بڵێین ئەوەی ڕاستی بی نۆ بەش لە هەزار یان 90 لە 10,000 یەک لە دووان ڕاستە. لێرە چمان گۆت؟ پێنجەکەی دەنووسین، فاریزەش دەنووسین، ئەوانەی دی هەموو دەبنە سفر. واتە ئەو پێنجە چەند بەشە؟ ئەوەی ڕاستی بی دەتوانین بیخینینەوە پێنج بەش لە 10,000 یان دەتوانین بیخینینەوە 500 لە هەزار یان دەتوانین بیخینینەوە 50 لە سەد یان دەتوانین بیخینینەوە پێنج بەش لە 10. هەموویان ڕاستن. بەهایەکە هەموویان ڕاستە. ئاسانترینیانەوە بیخینینەوە پێنج بەش لە 10 بەش. دێینە لای ئێرە دەینووسین هەموو ئەوانەی دی سفر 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 سفر. ئەو دووە چەند بەشە ئێستا؟ لێرە ناتوانین سفرەکان بە کەیفی خۆمان لابەین ئەوانەی ڕاستی فاریزەی. لێرە یەک سفر بەسە ئەوەی ڕاستی بی پێی ناوێ ئەو هەموو سفرانە بنووسین چونکە هەر یەک شتە. لێرە کو دەخەینەوە؟ بەهایەکەی چەندە؟ بەهایەکەی دوو بەش لە 10,000. هیچ بە جۆرەکی دیکە ناتوانین. تەنیا لێرە ناتوانین ئەو سفرانە لابەین زۆر زۆر هەڵەیە. لەبەر هەندێ ئەوە بەهایەکەی دوو بەش لە 10,000. لێرانە دوو ڕەنووس نووسرایە وابزانم یەک یەکە تەماشایان کەین یان هەردووکی باوەڕ ناکەم هەردووکی پێکەوە یەک یەک جارێ یەکەم تەماشای دووەکەی دەکەین ئەوانی دی دەکەمە سفر بزانین کووە ئەوانی دی هەموویان دەکەمە سفر. ئەو دووە بەهایەکەی چەندە؟ یان ئەو سفرەی ئێرە زۆر گرنگ نییە توام لای بەم ئەوها توانم بڵێم بەهایەکەی دوو بەش لە 10,000 یان 20 بەش لە 100,000. هەردووکی دەبی. ئەوجە ئێستا ئەگەر باسی یەکەکەی بکەم ئەو یەکە بەهای ئەو یەکەی بە تەنێ ئەوانی دی بکەمە سفر. ئەو یەکە بەهایەکەی چییە؟ یان دەڵێین 100 بەش لە 100,000 یان بە ئەوەش بستڕمەوە یان 10 بەش لە 10,000 یان ئەوەش بستڕمەوە یان یەک بەش لە هەزار. بەهایەکەی ئەوەندەیە. تەواو بووین لێرانە. ئێستا دێمە لای پرسیاری شەش. ژمارەکان بەڕیز بنووسە لە بچووکترینەوە بۆ گەورەترین. چەند ژمارەمان هەیە؟ یەک ژمارە، دوو ژمارە، سێ ژمارە، چار ژمارە، پێنج ژمارەمان هەیە. بزانین بەڕیز کو بیاننووسم. تەمەشایان دەکەم دەچمە لای دەستی چەپی هەموو ژمارەکان، لێرە دووە، لێرە دووە، لێرە دووە، لێرە دووە، لێرەش دووە، فاریزە و دوو فاریزە، دوو فاریزە، کەواتە هەموویان یەکسانن. ئێستا دێمە لای یەکەم ڕەنووس لە لای ڕاستی فاریزە. لێرە سێیە، سێ، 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 سفڕ. واتە سفرەکە لە هەموویان بچووکترە. کە سفرەکە لە هەموویان بچووکتر بوو بە مانای ئەوەیە ئەو ژمارە لە هەموویان بچووکترە، یەکەم جار لە لای دەستی ڕاستم دەینووسم یان لە سەری سەرەوە دەینووسم چونکە لە بچووکترەوە دەست پێ دەکەم. ئێستا تەمەشای ئەوانەی دی دەکەم هەموویان سێ بوون دەچمە لای ڕەنووسەکەی دیکە ڕەنووسەکەی دی شەش سفر لێرە هیچ نییە سفر چونکە لێرەش هیچ نییە هەر دەکا سفر هەیە لێرەش پێنج هەیە دوویان سفرن واتە ئێستا ئەو دووە دەبی بزانم چیهان ئەو دووە هەردووکیان سفرن ئێرە و ئێرە لێرە پاشی سفرەکەی هەر سفری دیکە هەیە بەڵام لێرە پێنج هەیە کەواتە ئەوە تۆزەک گەورەترە لەوە کەواتە دووەمین ژمارە کە بینووسم کامەیە؟ یەکەم ژمارە گۆتمان ئەوە لە هەموویان بچووکتر بوو. ئێستا پاشەوی ئەو ژمارەیە بچووکە. ببورن ئەو ژمارەیە بچووکە چونکە ئەوە هەمووی سفرە ئەوە پێنجە. پاشی سۆرەکە بچووکە دوایە شینەکە بچووکە ئێستا دێینە لای ئەوجە ئەو زەردەش بچووکە پاشی ئەو شینەی ئەوجە ئێستا لێرە لە مابەینی ئەوە و ئەوەی کامەیان بێگومان لێرە پێنج هەیە لێرە شەش هەیە ئەوە لە هەمویان گەورەترە کەواتە ئێستا بزانین کو لێرە چ دانێم لێرە ئەو سەوزەی دانێم لە هەموو هەموویان گەورەتر ئەو مۆرەیە ئێستا کو ڕێزیان دەکەین یەکەم جار ئەوەی دادەنێی پاش ئەو ئەو ژمارەیە شینە پاشی شینەکەی ئەو زەردە پاشی زەردەکەی ئەو سەوزە پاشی سەوزەکەی ئەو مۆرە. مۆرەکە لە هەموویان گەورەترە، سۆرەکە لە هەموویان بچووکترە، ئەوانی دیش لە ناوەڕاستن. دێمە لای بخەمڵێنە. بخەمڵێنە بابەتەکی زۆر ئاسان نییە خوێندکاری ژیر چونکە هەر جارەی نەوعەکە و هەر جارەی چەشنەکە هەر کەسەی ڕەنگە بە جۆرەک بخەمڵێنی بێ وێنە ئەمن ئەو ژمارەی دەکەمە سی بخەمڵێنە هەموو جارێ هەوڵ بدە ژمارەیەکی سروشتی ئاسان بەدەست بێنی فاریزە و شتی ئەوها هەمووی لابە ئەو ژمارەی ئەگەر بخەمڵێنم دەیکەمە سی ئەگەر ئەوەش بخەمڵێنم دەیکەمە 140 کۆیان دەکەمەوە سی لەگەر 140 دەکاتە 170 واتە ئێستا کە کۆیان دەکەمەوە دەبی ژمارەکی نزیکی 170 بەدەست بێ. با ئەو 27 و نێزیکی بنووسمەوە لێرە 27 فاریزە شەش کۆیان بکەمەوە بزانم کووە دوو شەش دەکاتە هەشت فاریزە دێتە خوارێ پێنج و حەفت دەکات 12 یەکەکە لێرەیە یەک و سێ چار چار و دوو شەش ئەوەش یەک 162ش نزیکە لە 140 واتە ئەگەر هەڵەت کرد فاریزەکەت لێرە دانا 16 دەزانی زۆر هەڵەکی گەورەیە یان لێرەت دانا 1000 ئەوەش هەڵەیە 162 لە خەمڵاندنەکەم نزیکە کەواتە ژمارەیەکی شیاوە هەست دەکەم شیاوە. ئێستا دەچمە لای پرسیاری هەشت. بخەمڵێنم ئەو ژمارەی دەکەمە 200 ئەو ژمارەی دەکەمە 100 100 200 سەدی لێ بڕوا دەمینێتەوە 100 دەبی ژمارەکەم لە دەوروبەری 100 بی ئێستا. کەمیان دەکەمەوە. کوو کەم دەکەمەوە؟ هەشت سێی لێ بڕوا یەکسانە بە پێنج. چار چاری لێ بڕوا یەکسانە بە سفڕ. فاریزە دێتە خوارێ. نۆ حەفتی لێ بڕوا یەکسانە بە دوو. یەک سفڕی لێ بڕوا یەکسانە بە یەک. دوو یەکی لێ بڕوا یەکسانە بە یەک. 112 و فاریزە 5% نزیکە لە سەد، واتە ئەو ژمارەیەم شیاوە، گونجاوە، باشە. دێمە لای ئێرە جارانە ئەو ژمارەیە دەکەمە پێنج، ئەوەش دەکەمە دوو، دوو جاران پێنج دە، واتە دەبی لە دەوروبەری دەیبی چار و هەشت جاران دوو سێ، بزانم لێرانە چار و هەشت جاران دوو سێ، پێی نایە فاریزەی بنووسم هەتا کۆتایی، بەڵام ئەگەر نووسیشم هەڵە نییە. سێ جاران هەشت 24، سێ جاران چار 12، لە گەردووش 14، دوو جاران هەشت 16، دوو جاران چار هەشت، یەکیش نۆ، کۆیان دەکەمەوە چار دە، یەک و نۆ دە، یەکیش 11. ئێستا فاریزەکەی لە چێ دانێم؟ یەک خانە لێرە، یەک خانە لێرە، واتە دوو خانەی دەبی بژمێرم، دوو خانەم دەبی هەبی لە دەستی لە ڕاستی فاریزە. ژمارەکەم شیاوە چونکە یازدەیە، خەمڵاندنەکەشم دەیە، نێزیکی یەکترینە. سە تەواو بووین، لێرەش دەچمە لای پرسیاری ژمارە دە. 89 و 75 دابەشی هەشت، ئەو ژمارەی دەکەمە سەد، ئەوەش دەکەمە دە، سەد دابەش دە دەکا دە، ئەو ژمارەی بە دەستم دێ دەبی لە دەور و بەری دەیبی. با بچم بزانم لە جێ چی ئەو دابەشەم کردیە یان نەم کردیە. 89 دابەش دە. 89 دابەش دەی نەم کردیە لە هیچ جێیەکی. بزانم لێرە هەر لە جێی خۆی 89 دابەشی دەی بکەم. هەشت دابەش هەشت دەکا یەک، نۆ دابەش هەشت دەکا یەک، فاریزە دێتە خوارێ یەک دەمینێتەوە، 17 دابەش هەشت دەکا دوو، دوو جاران هەشت 16، یەک دەمینێتەوە، 15 دابەش هەشت دەکاتە یەک، حەفت دەمینێتەوە، 70 دابەش هەشت دەکاتە هەشت. لێرە ڕادەوەستم، واتە لە دەوروبەری دەی بوو، زۆر شیاوە، گونجاوە. دێمە لای پرسیاری تەواو بووین لێرە. ئێستا لەسەر شێوەی دەی یان لەسەر شێوەی ڕێژەی سەدی بنووسە، دەی یان ڕێژەی سەدی. ئێستا ئەوە بەخۆی ڕێژەی سەدیە، ئەمن دەبی بیکەمە دەی. ئەوە خوێندکاری ژیر زۆر ئاسانە، ئەگەر هاتوو دوو ڕەنووست هەبوو لە سەد هیچ ناکەی، تەنیا وەکو وەکو ئەوەیە ئەو لە سەدەی وەکو فاریزەی بنووسی ئەوها و حەفتا و چارەکەش بنووسی، هەر ئەوەندەیە، زۆر بەیەک دەچن. تەماشایان کە لێرە تەنیا ئەوە هەندێک ڕاست و ڕاست نییە، ئەو سفڕەش نییە، هەر زۆر بەیەک دەچن ئەوها، چونکە ئەگەر دوو ڕەنووس بوو زۆر زۆر ئاسانە. ئەوەش هەر زۆر ئاسانە، تەنیا تەمەشای حەفتەکەی دەکەی، 7% دەنووسی، 7%، هەر وەکەوەیە ئەو دوو سفرەت نووسیبی و یەکەکەت لێرە دانابی، هیچ زەحمەتی تێدا نییە. ئێرە ڕەنگە تۆزەک زەحمەت بی، 3%، ئەوە تۆزەک زەحمەتە. 3% دەبی هەمیشە ئەگەر دیتت تەنیا یەک ڕەنووست هەیە. هەمیشە هەمیشە سفڕەک لەو لای دانێ ئەوجە فاریزە و سفڕی دانێ دەکا 3%. ئەوها دەبی بنووسی. ئەگەر ئەوها بنووسی زۆر زۆر هەڵەکی گەورەیە، چونکە ئەوە دەکا 30% ناکا 3%. کە سێت هەبوو ڕەنووسەکان لە یەکەوە هەتا نۆ، خوێندکاری ژیر ئەگەر 1% هەتا 9% هەوڵ بدە هەمیشە لە کاتی بەدەی دەنووسی سفڕەک لە لای چەپ دانێ. ئێرە 61 دەنووسی زۆر بە ئاسانی 61% زۆر ئاسانە. دوو ڕەنووسی زۆر ئاسانە. تەواو بووینە. دێمە لای ئەژمێر بکە بخەمڵێنە تا ساغ بکەیەوە. لێرە زۆر ئاسانە چونکە لێرە دوو ڕەنووس هەیە لە پاشی فاریزەی لە دوای فاریزەی لە ڕاستی فاریزەی لێرەش باشە فاریزەی دانێین و دوو سفریش دانێین لێرەش بەخۆی یەک ڕەنووسێ یەک سفری دادەنێین ئێستا کۆیان دەکەینەوە سفر و سفر و یەک هەر یەک نۆ و سفر و نۆ دەکا 18 فاریزە دێتە خوارێ سێ و چار و پێنج 12 لەگەڵ یەک 13 لە کاتی خەمڵاندنیش ئەو ژمارەیە بکە چار ئەوەش بە خۆی چارە، چار و چار هەشت. هەشت و شەش ئەوەش بکەینە شەش، هەشت و شەش دەکات 14. ژمارەکەی مەش نێزیکە لە 14، 13 و 81. کەواتە ژمارەکە ئەنجامەکە سەرجەمەکە شیاوە. هەتا ئەگەر سەداسەدیش نەبی بەڵام شیاوە. دێینە لای ئێرە یەکەم جار با بخەمڵێنین ئەو ژمارەی دەکەمە هەشت ئەوەش دەکەمە یەک هەشت یەکی لێ بڕوا دەبی وەڵامەکە لە دەوروبەری حەفتی بی. لێرە دوو ڕەنووسم هەیە پاشی فاریزەی لێرە یەکم هەیە سفرەکی دادەنێم هەتا ئەویش ببیتە دوو دا پێنجی لێ بڕوا پێنج لێرە خوردم کرد بەوە ماوە پێنج پێنج نۆی لێ بڕوا نابی ئەو هەفتەی خورد دەکەمەوە پێنجەکە دەبیتە 15 15 نۆی لێ بڕوا دەکاتە شەش فاریزە دێتە خوارێ لێرە ماوە شەش شەش سفڕی لێ بڕوا هەر شەش واتە زۆر زۆر نێزیکە لە حەفتی 6.65%. دێمە ئێرە، ئێرە جارانە، لێکدانە، ئەگەر ئەو ژمارەی بکەمە دە ئەوەش بکەمە دە، دە جاران دە دەکا سەد، واتە وەڵامەکەم دەبی لە دەوروبەری سەدی بی، بزانم ئەوەم لە هیچ جێیەکی لێکدان کردیە، چونکە ئەوە دوو ڕەنووسە ئەوەش سێیە، ئەوەی لە سەرەوە بنووسم باشترە لە کاتی لێکدان خوێندکاری ژیر، با بچم بزانم هیچ ئا لێرە 12 و نۆ جاران هەشت و سێ. بێگومان هیچ پێویست ناکا ئەو فاریزانە بنووسم بەس ئەمن هەر نووسیتم هەتا دوایە بزانم فاریزەی لە وەڵامەکەی لە چێ دانێم دەنا لە جارانی هیچ پێویست ناکا فاریزەی بنووسین ئێستا سێ جاران نۆ دەکاتە 27 سێ جاران دوو شەش لەگەڵ دووش هەشت. سێ جاران یەک سێ دەنووسیتم سێ ئەوجا هەشت جاران نۆ 72 هەشت جاران دوو 16 لەگەڵ حەفتی 23 سێم نووسە هەشت جاران یەک هەشت لەگەڵ دووش دە ئێستا کۆیان دەکەمەوە حەفت هەشت و دوو دە سێ و سێ شەش یەکیش حەفت سفرەکە دێتە خوارێ یەکەکەش دێتە خوارێ 107 دوایێ فاریزەی لە چێ دادەنێم لێرە یەک خانەم هەیە لێرەش یەک خانەم هەیە واتە دەبی دوو خانەی بژمێرم لە لای فاریزەی ئەوجە ئەوجە لە دەستی ڕاست یەک سفرەکەش دوو ئەوە دوو خانە ئەوجە فاریزەکەم دانا کەواتە ژمارەکەم نێزیکە لە ژمارەکەی کە خەمڵاندبووم کە دەیکرد سەد ئێستاش 170 ڕازیمە ژمارەکەم باشە شیاوە. دێمەوە لای پرسیاری ژمارە 18 ئەوە پەنجایە ئەوەش یەکە. دەوروبەری پەنجایە چونکە ئەو 53 دەوروبەری 54 زۆر زۆر 54 55 لەو دەوروبەرانەی بی ئەگەر بە خەمڵاندن بی. بە خەمڵاندن دەتوانم بڵێم ئەوە پەنجاوە شێک لە دەوروبەری پەنجای. هەتا دەتوانم ئەوەی بکەمە 54 ئەوەش بکەمە یەک دەوروبەری 54ی 100% زیاترە لە 54ی ئێستا چونکە هەردووکیان گەورەترن لە خەمڵاندنەکەم. با بچم بزانم کو ئەو دوو ژمارەی لێکدەم. 53 و شەش یەک و 23. وەکو دەبینن سێ جاران شەش 18، سێ جاران سێ نۆ یەکیش 10، سفڕی دەنووسم، سێ جاران پێنج 15 یەکیش 16، دوو جاران شەش 12، دوو جاران سێ شەش یەکیش حەفت، دوو جاران پێنجیش 10، یەک جاران شەش شەش، یەک جاران سێ سێ بە کەس چی نووسیتم، یەک جاران پێنجیش پێنج. ئێستا هەر سێکیان کۆ دەکەمەوە، هەشتەکە دێتە خوارێ، دووەکە دێتە خوارێ، شەش و شەش 12 لەگەڵ حەفتی 19، یەک و سێ چار، یەکیش پێنج، یەک و پێنجیش شەش. فاریزەی لە چێ دادەنێم؟ لێرە دوو ڕەنووس لە ڕاستی فاریزە، لێرە یەک ڕەنووس، واتە دەبی سێ ڕەنووسی بژمێرم لە لای ڕاست، ئەوە ڕەنووسەک، ئەوە دوو ڕەنووس، ئەوە سێ ڕەنووس، فاریزەکەشم دانا. دەکاتە 65، گۆتمان دەکاتە 54، بەس وەکو گۆتم ئێرە زیاترە، ئێرە زیاترە لە یەکی، کەواتە 65 شیاوە، نزیکی 54ە. ئەگەر هەڵەی بکەی ئەوجە دیارە کە هەڵەت کردیە، ئەگەر فاریزەت لێرە دانا شەش یان لێرەت دانا 650 و ئەوە دیارە هەڵەمان کردیە، بەڵام 65 هەڵە نییە. چمە لای پرسیارەکان. پرسیاری ژمارە ئەوە 18 بوو، ئەدی 19، ئەوەتە ژمارە 19. 3 و 9% جارانی 15، سێ جاران 15، ئەگەر ئەوەی بکەمە 15ەوەش بکەمە سێ دەبی بکاتە 45، لە دەوروبەری 45ی بی ژمارەکەم کە ئەنجامی لێکدانەکە. سێ و نۆ 15 و چار، چار جاران نۆ 36، چار جاران سفر هەر سفر، لەگەڵ سێیەکەی دەینمە خوارێ، چار جاران سێش دەکات 12، لێرەم نووسیە. دێمە لای ئەو پێنجەی، پێنج جاران نۆ 45، بە کەس چی نووسیتم، پێنج جاران سفر هەر سفر، چارەکەی دەنووسم، پێنج جاران سێش 15، ئەوە لێرە نووسیتم. دێمە لای ئەو یەکەی، یەک جاران نۆ نۆ، یەک جاران سفر سفر، یەک جاران سێ سێ. ئێستا کۆیان دەکەمەوە هەموو ئەوانە، شەشەکە دێتە خوارێ، سێ و پێنج دەکا هەشت، دوو چار شەش لەگەڵ نۆی 15، یەک و پێنج شەش یەکیش حەفت، یەک و سێ دەکاتە چار. فاریزەی لە چێ دانێم؟ لێرە دوو، لێرەش یەک، واتە دەبی سێ ڕەنووسی بژمێرم لە لای ڕاستم، یەک ڕەنووس، دوو ڕەنووس، سێ ڕەنووس، فاریزەکەم دانایە. گوتمان لە دەوروبەری 45 47 هەست دەکەم شیاوە. بچمە لای پرسیاری ژمارە 20. خەمڵاندنی ئەو پرسیارەی ئاسان نییە خوێندکاری ژیر. نازانم ژمارەکان چ لێ بکەم هەتا خەمڵاندنەکە ئاسان بی. کو وەکو ئەوەی برێی ئەگەر سێ و پێنجی، ئەگەر ئەوەی بکەمە پێنجیش دابەشی 15ی کەم، هیچ ناتوانم خەمڵاندنەکی باشی لۆ بکەم. لەبەر هەندێ بەس هەر هیچ نەبی بزانم کە ژمارەکەم ئەنجامی دابەشکردنەکەم لە یەک کەمترە، ئەوە ئەوەندەی دەبی بزانم لە نیویش کەمترە، واتە لە سفر سفر و پێنجیش کەمترە. ئەوها هەست دەکەم. با بچم بزانم دابەشەکەی بکەم بزانم دەکاتە چەند. سێ و پێنج دابەش 14. سێ دابەش 14 نابی، زوو سفڕەکم دانا، سفر جاران 14 هەر سفر، لێرە نووسیتم، سێ سفڕی لێ بڕوا هەر سێ، ئەوجە پێنجەکەی دەینمە خوارێ و فاریزەکیش لێرە دادەنێم. 35 چەند 14 هەیە؟ لە 35 دوو هەیە، چونکە دوو جاران 14 دەکاتە 28، لە 35ی کمترە. 35 28ی لێ بڕوا دەکاتە حەفت. ئێستا سفڕەکی دادەنێم لۆ حەفتەکەی. 70 چەند چاردە هەیە لە حەفتای پێنج، پێنج جاران چار 20، پێنج جاران یەک پێنج و دووش حەفت، واتە سفر و 25. هەر هیچ نەبی زانیمان کە ژمارە ئەنجامەکە لە یەک کەمترە لە سفر و پێنجیش کەمترە، چونکە سێ دابەش 14 ئاسان نییە بیخەمڵێنین. سفر و 25 دەرچوو ئەنجامەکە. دێمە لای پرسیاری ژمارە 21. یەک دابەش 45، لێرەش یەک زۆر زۆر بچووکە، 45 زۆر گەورەیە. ژمارەکە دەردەچی سفر و ڕەنگە سفر و سفر و دوو سێیەک لە دەیە لە سەدا، ژمارەکی زۆر گچکەتریش لەو ژمارەی لێرە بەدەستمان هینا. با بچین بزانین کو. یەک و سفر و هەشت دابەش 45، یەک دابەش 45 نابی، سفرم دانا، سفر جاران 45 هەر 45، یەکەکە هات هەر سفر، هەر 45 هەر سفر، ببورن. یەکی دەینمە خوارێ، لێرە کەم کردنەوەیە، ئەو سفرەش دەینمە خوارێ، لێرەی دادەنێم کە سفرم هینا خوارێ، دا دابەش 45 سفر دیسان نییە. دە دابەش 45 سفر، ئەوجا سفر جاران پێی ناوێ دیسان بنووسم سفر جاران 45 و دەیەکەی بینمە خوارێ، یەکسەر هەشتەکەم هێنا خوارێ، 108 دابەش 45 دوو، دوو جاران 45 90، 108 نەوەدی لێ بڕوا 80، سفرە چلو هەژدەی دادنێم دەکا 180، 180 چەند 45 هەیە نووسیتم چار، واتە ژمارەکی زۆر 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 بچووکە، سفر و 24 لە سەد، 24 بەش لە سەد، چونکە ئەو ژمارەکی زۆر گەورەیە تەنیا یەکمان هەبوو. لە خەمڵاندن زۆر زۆر ئاسان نییە بزانین خەمڵاندنەکە کووە. خوێندکاری ژیر لێرانە پرسیاری 22، هەشت کەم دوو، ئەوە ئاسانە لە دەوروبەری پێنج و شەشیە، چونکە ئەوە هەشت بی ئەوەش سێ بی دەکا پێنج، هەشت سێ لێ بڕوا پێنج، بزانین دەکا پێنج یان تۆزەک لە پێنجی گەورەترە. هەشت و یەک، بزانم لێرە دروستم کردی هەشت و یەک یان دروستم نەکردی؟ دروستم کردیە. هەشت و یەک کەم، لێرە زۆر زۆر گرنگە فاریزە لە ژێر فاریزەی، چونکە لە کاتی کەم و کۆ دەبی فاریزە لە ژێر فاریزەی بی. لەبەر ئەوەی ئەو یەکە تەنیا یەک ڕەنووس بوو، دوو سفرم لۆی زیاد کرد لە لای ڕاست، دە شەشی لێ بڕوا چار نۆ. هەتا ئێستا دەبی بزانی ئەوە دەبیتە دە خوێندکاری ژیر، ئەوە دەبیتە نۆ لە کاتی ئەو یەکەی خورد دەکەینەوە. زۆر زۆر باسم کردی، ئەگەر هەست بکەی ئاسان نییە دەتوانی بگەڕێیەوە وانەکانی پێشی ئەو وانەیەم. دە شەشی لێ بڕوا چار نۆ، پێنجی لێ بڕوا چار، لێرە بووە سفر، سفر چاری لێ بڕوا نابی، ئەو هەشتای خورد دەکەینەوە ئەوە دەبیتە دە، دە چاری لێ بڕوا شەش، فاریزە دێتە خوارێ، لێرە ماوە حەفت، حەفت دووی لێ بڕوا دەکا پێنج، لە دەوروبەری پێنجی بوو 5644 لە هەزار. ئێستا تەواو بووین، لێرە دێینە لای پرسیاری ژمارە 23. ئەگەر بخەمڵێنین ئەوە بکەمە 20 ئەوەش بکەمە دوو، واتە ژمارەکە دەبی بەلای کەمی ببیتە 17، ئەگەر ئەوە سێ بی ئەوەش 20 بی، 20 سێی لێ بڕۆ 17، بە دەوروبەری حەڤدەی. با لێرە هەر ئەگەر لە جێوە هەر لێرەوە یان بزانم بچم ئەوەم ژمارەم لێرانە دروست کردیە یان دروستم نەکردیە، 19 و سی کەم دوو 56، سفر شەشی لێ بڕوا نابی، دە شەشی لێ بڕوا چار، لێرە ماوە دوو، دوو پێنجی لێ بڕوا نابی، نۆی خورد دەکەمەوە، 12 پێنجی لێ بڕوا حەفت، فاریزە دێتە خوارێ، ئەو نۆیە بووە هەشت، هەشت دووی لێ بڕوا شەش، یەکەکەش دێتە خوارێ، ڕاستە لە دەوروبەری 16 و حەڤدەیە، 16 و 74 لە سەد، ئەوەش ڕاستە. دێمە لای پرسیاری ژمارە 24، ئەوە هەست دەکەم زۆر ئاسانە خوێندکاری ژیر، دەیهێڵمەوە بۆ خوێندکاری ژیر بە خۆت شیکاری بکەی. تەنیا کۆکردنەوەیە، فاریزە لە ژێر فاریزەی دانێ و کۆکردنەوەکان ئەنجام بدە، سفڕ دانێ، ئەوها لێرەش سێی بنووسە، سفڕ چار چوار سفڕ و کۆکردنەوەکەی ئەنجام بدە. خەمڵاندنەکەی دەتوانم باس کەم، لێرە پێنج، لێرەش سێ، لێرەش هیچ هەر سفڕ لە دەوروبەری هەشتە. لێرانە 22 هەشت دابەش سفر و سێ خەمڵاندنی ئێرە زۆر گرنگە ئەوهای دانێ خوێندکاری ژیر ئەو ژمارەیەت گەورە دەبی وەکو ئەوەیە ژمارەکەت گەورە بی بە سێ جار واتە 22 22 22 دەوروبەری 66 67 هەفتایە خەمڵاندنەکە با بچین بزانین کو. 22 هەشت دابەش سفر و سێ لێرە چونکە بەشدراو فاریزەی لەگەڵە دەبی بکەمە ژمارەیەکی سروشتی واتە ئەو فاریزەی ببەمە لای دەستی ڕاست بە خانەک لێرەش ئەو فاریزەی ببەمە دەستی ڕاست بە خانەیەک ژمارەکان چیان لێدێ دەبنە 228 دابەش سێ. 22 دابەش سێ حەفت حەفت جاران سێ 21 22 21 ی لێ بڕوا یەک دەمینێتەوە هەشتەکەی دەینمە خوارێ 18 دابەش سێ دەکاتە شەش شەش جاران سێ 18 واتە ڕاست بوو خەمڵاندنەکەمان دەوروبەری 70 66 ئەوەش 76 ە. ئێستا بچینەوە بگەڕێینەوە بزانین چمان ماوە. بەهای هەر بڕێک بدۆزەوە. پرسیاری ژمارە 27. پرسیاری ژمارە 27. دوو سێ کۆ پیتی س کۆ یەک و حەفت پیتی س یش دەکاتە هەشت واتە ئەو پیتەی لابە لە جیاتی بنووسە هەشت. دیارە ئەوەم دروست نەکردیە با بزانم لێرانە هەر لەو جێی دروستی کەم. 23 کۆ هەشتی بکەم خوێندکاری ژیر لێرە بگرە لێرە هەشتا لای دەبم یەکەم جار ناوکەوانەکەی ئەنجام دەدەم دوو سێ کۆ هەشت دەکاتە دە و سێ واتە ژمارەکە لە خوارێ دەنووسم دە فاریزە سێ ئەگەر کۆی بکەمەوە لەگەڵ یەک فاریزە هەشت حەفت ببورن دەکاتە چەند؟ دە لەگەڵ یەک 11 سێش لەگەڵ حەفت دەکات دە واتە دەکاتە 12 فاریزە سفر ئەوە تەواو بوو. 12 فاریزە سفر بەهایەکە یەکسانە بە 12 فاریزە سفر ئەگەر حەزت لێبی سفر و فاریزەکەی لا دەبەی تەنیا دەنووسی 12 لێرە 28 سێ جاران پیتی د کۆ پیتی ب پیتی د دەکاتە یەک و حەفت پیتی ب یش دەکاتە پێنج و چار وابزانم ئەوەش هەر دەبی لێرە چاکەم سێ سێی دەینم جارانی یەک و حەفتی دەکەم یەک و حەفت جارانی با سێی بکەم سێ جاران حەفت دەکا بزانم لە هیچ جێیەکی ئەوانەم جاران نەکردی ئەمن نا لێرەش جارانم نەکردی با لێرانە کردی 12 ئەوە سێ جاران یەک و حەفت ئەوجا یەکەم جار ئەو جارانەی دەکەین ئەوجە دوایە کۆی دەکەمەوە لەگەڵ پێنج و چار سێ جاران حەفت 21 یەک دووی دەنووسم سێ جاران یەک سێ لەگەڵ دووش دەکاتە پێنج ژمارەکە دەکا پێنج و یەک ئەوجە کۆی دەکەمەوە لەگەڵ پێنج و چار یەک و چار دەکا پێنج پێنج و پێنجیش دەکاتە دە. کەواتە بەهایەکە بووە دە فاریزە پێنج لە دە. پرسیارەکەی دیکە پاشەوی پاشەوی پرسیارەکە 29 پێنج و چار کەم پیتی ج پیتی ج دەکا دوو ژمارەی تەواو سێ کۆ ئەوجە کۆ د کە دەکاتە یەک و حەفت ئەمە لێرە ئەنجامم دایە بەو جۆرەی. پێنج و چار دوو سێی لێ بڕوا چار سێی لێ بڕوا یەک پێنج دووی لێ بڕوا سێ. ئەوجا سێ و یەکم کۆ کردیتەوە لەگەڵ یەک و حەفت زۆر ئاسانە یەک و حەفت هەشت سێ و یەک چار بەهایەکە دەکاتە چار فاریزە هەشت لە 10. پرسیارەکەی پاشیوی ئەویش زۆر ئاسانە ژمارەکان لە جیاتی پیتەکان دادەنێی یەکەم جار ناو کەوانەی ئەنجام دەدەی سێ و حەفت دە دوو یەک سێ یەکیش چار فاریزەکەش لێرە دادەنێی چونکە سفڕ هەیە لە پشتی فاریزەی پێی ناوێ فاریزە و سفڕەکەی دەتوانین لابەین ئەوجە چار دابەش چار دەکاتە یەک چار دابەش چار دەکاتە یەک. پاشەوی یەک و هەشت و شەش بزانین پاشەوی. وا بزانم کە پرسیاری سی بوو کە دابەشمان کرد. ئێستا هەر یەک لە هاوکێشەکان شیکار بکە. بە بەکارهێنانی ئەژمێر کردنی هزری شیکاری هاوکێشە خوێندکاری ژیر واتە ئەو پیتە دەکاتە چەند؟ هەتا بزانم ئەو پیتە دەکاتە چەند؟ ئەگەر ئەمن ئەو پیتەی لەگەر 14 و شتەکی کۆ بکەمەوە دەکاتە 32 شتەک. واتە هەتا بە تەواوی بزانم ئەو پیتە دەکات چەند ئەو ژمارەی دەینم کەم ئەو ژمارەی دەکەم. واتە پیتی س یەکسانە بە. لێرە حەفت کەم حەفت سفر دەکا سفر دەنووسم سفر نۆ کەم سفر دەکاتە نۆ فاریزە دێتە خوارێ دوو چاری لێ بڕوا نابی سێکەی خورد دەکەمەوە 12 چاری لێ بڕوا دەکا هەشت لێرە ماوە دوو دوو کەم یەک دەکاتە یەک واتە ژمارەکەی پیتی س دەکاتە 18 و 90% یان دەتوانم ئەو سفرەی لابەم دەبیتە 18 و 9 لە 10 پیتی س دەکاتە 18 بتەوێ ساغ بکەیەوە هەژدەی کۆ دەکەیەوە لەگەڵ چاردەی بزانی دەکاتە 32 یان ناکاتە 32 ئەوە بەو جۆرەی. پرسیاری 32 هەشت جاران پیتی د دەکاتە شەش و چار هەتا بزانم پیتی د دەکاتە چ شەش و چاری دابەشی هەشتی دەکەم شەش و چار دابەش هەشت شەش دابەش هەشت نابی سفر سفر جاران هەشت سفر شەش دێتە خوارێ چار دێتە خوارێ فاریزە چی دادەنێم 68 دابەش هەشت دەکا هەشت هەشت جاران هەشت 64. کەواتە پیتی د یەکسانە بە سفر و هەشت. شیکاری پرسیارەکە پیتی د یەکسانە بە سفر و هەشت. دێمە لای پرسیاری 33 هەفت و 14 کەم پیتی ج دەکاتە سێ. واتە هەفت چی لێ کەم کەمەوە دەبیتە سێ؟ بێگومان چار و شتەکی لێ کەم کەمەوە دەبیتە سێ. بەڵام چونکە سێ و شتەکیشی لەگەڵا پاش فاریزەی ڕەنگە لێرانە دەرچی دوو ژمارەی تەواو و شتەک. هەتا بزانم بە تەواوی بە تەواوی دەکات چەند ئەو ژمارەی کەم ئەو ژمارەی دەکەم. واتە پیتی ج یەکسانە بە چار چاری لێ بڕوا سفر یەک دووی لێ بڕوا نابی خورد دەکەمەوە 11 دووی لێ بڕوا خورد دەکەمەوە 11 دووی لێ بڕوا دەکاتە نۆ ئەو هەفتەش بووە شەش شەش سێی لێ بڕوا دەکاتە فارزەکە دەبی بینمە خوارێ شەش سێی لێ بڕوا دەکاتە سێ. واتە ژمارەکە بووە سێ و نۆ 90% یان سێ و نۆ لە 10. ئەگەر بمەوێ ساغی بکەمەوە هەفت و چاردەی کەم سێ و نەوەدی دەکەم ئەگەر دەرچوو ئەوە ڕاستە ئەگەر نا هەڵەیە. ئەوە شیکارم کرد. دێمە لای پرسیاری ژمارە 34. ئەگەر یەک دابەشی ژمارەیەکی بکەم دەبیتە شەش. دیارە ئەو ژمارەیە خوێندکاری ژیر ئەو پیتە مە لە یەک بچووکترە. لە یەک بچووکترە. ڕەنگە صفر و دوو بی صفر و سێ بی نازانم چەندە. بزانم ئەوەم لە هیچ جێیەکی شیکار کردیە 1.86 دا بە 6 و 2. ئاه 1.86 دا بە 6 و 2، چونکە بەش دراو ژمارەی دەیە سروشتی نیە، دەبی بیکەمە سروشتی، دەبی ئەو فاریزەی بینمە ئێرە، ئەو فاریزەش بینمە ئێرە، ناچارم. ئەوهای لێ دێ دەبیتە 18 و 6 دا بە 62، 18 دا بە 62 نابی، سفرم دانایە، سفر جاران 62 60 0، 18 سفری لێ بڕوا 18، فاریزەکی لێرە دادەنێم، شەشەکەش دەینمە خوارێ. 186 چەند 62ی تێ هەیە لە 186؟ سێ، سێ جاران دوو شەش، سێ جاران شەش 18، واتە پیتەکە پیتی م کردیە 0 و 3 لە 10. پیتی م لێرە شیکاری پرسیارەکە 0 و 3 لە 10، شیکاری هاوکێشەکە 0 و 3 لە 10. ئەوە تەواو بووین خوێندکاری ژیر. ئێستا هەر بە خێرایی شیکار بکە پرسیاری 35. لە ئاهەنگی کۆتایی ساڵ بەڕێوەبەری قوتابخانە کورسیەکانی ڕیز کرد لە گۆڕەپانی قوتابخانە. 29 کورسی لە هەر ڕیزێک، واتە ئەوە 29 29 29 29، ئەوها ڕیز بە ڕیز 29ی دانا. دەیەوێ چەند ڕیز کورسی دەوێ ئەگەر ژمارەی ئامادەبووان 500 مامۆستا و قوتابی بی، واتە بە هەموویان 500 کەسن، هەر ڕیزەی 29 کەس دەتانی دانیش، لێرە 29، لێرە 29. ئایا چەند لەو ڕیزانە دەبی دروست کەین؟ ئاسانترین شت خوێندکاری ژیر، ئەوها کورسیەکان ئەمن جێم نەبوو 29 کورسی دانێم، بەس هەندەکم دانایە، بەس بە خۆی دەبی 29ی ئەوها دانێ، دوای لە پشت ئەو 29ی 29ی دیش دانێ، ئەوها بە ڕیز لە پشتیان بزانی چەند ڕیزی ئەوها دادەنێ. ئەمن 500ەکەم دابەشی 29ی کرد خوێندکاری ژیر، دەرچوو 17 ڕیزی دەبی دانێ، بەڵام حەفت کەسیش مایتەوە دەبی ئەوانیش دانیشن، ناچارە بەڕێوەبەر 18 ڕیزی دانێ، 18 ڕیز کورسی ڕیزکا، بەڵام شەرت نییە، مەرج نییە لە ڕیزی کۆتایی 29 کورسی دانێ، تەنیا حەفت کورسی دانێ بەسە، بەڵام دەبی بنووسین 18 ڕیز، دەبی بنووسین 18 ڕیز. ئەو جۆرەش دابەشەکەش دەتوانن تەمەشاکەن، زۆر ئاسانە دابەشەکە. دەگەڕێمەوە لای دواهەمین پرسیار ئاری، پرسیاری 36. ئاری ناوەکی خۆشە، 16,250 دینار وەردەگرێ بۆ هەر کاژێرێک کارکردن. ئاری 16,250 دینار لە هەفتەی ڕابردوو 19 کاژێر و 50 لە سەدی کاژێر ئیشی کردیە. ئایا ئاری چەند پارەی وەرگرت؟ بێگومان ئەو پارەی جارانی ژمارەی کاژێرەکان دەکەین، 16,250 جارانی ژمارەی کاژێرەکان دەکەین. بزانم ئەمن هیچ لێرە خوێندکاری ژیر دەمەوێ ئەوەی زۆر ڕوونکەمەوە کە لێرە ئەو سفڕە هیچ مانای نییە لەگەڵ بی، دەتوانین لای بەین، بەڵام ئەو سفڕە ناتوانین لای بەین، زۆر هەڵەیەکی گەورە دەکەین، چونکە ئەو سفڕە پاشی فاریزەیە، لە کۆتایی کۆتایی فاریزەی هەیە دەتوانین لای بەین، کەواتە لام بردیە ئەمن لێرە، بەڵام ئەو سفڕەی ناتوانین لابەین لە کاتی ئەژمێر کردن. ئەو بەو جۆرەی پێی ناوێ یەک یەکە باسیان کەم، ئەوها هەمووی جارانم کرد، ئەوجە دوایێ فاریزەکەم دانا، سفر هەبوو لێرە، ئەمن فاریزەم کە دانا ئەو سفرە پێی ناوێ ئیدی بنووسین، فاریزەش پێی ناوێ، بەڵام ئیدی هەروایە. ئەوجە ئەگەر بمەوێ بیخینمەوە بە جوانی دوو دابڕینی دروست دەکەم، پارەکەی ئاری دەکاتە 316,000 دینار و 875، 316,875 دینار. لێرە خوێندکاری ژیر هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە، هەرچەندە هەموویان شیتەڵ نەکرد بەڵام ئەوەی مایە زۆر کەم بوو، دەتوانی بە خۆت شیتەڵی کەی. هیوادارم سوودی هەبی. وە هیوادارم ئەتوش بەخۆی بەخۆت پێشی ئەوەی تەماشای ئەو ڤیدیۆی بکەی شیتەڵ و شیکارەکانی خۆت بکەی ئەوجا بەراوردی کەی لەگەڵ شیکارەکانی من و ئەگەر هەڵەک هەبوو لە جێیەکی چونکە ئەمن لە هەمان کات دەنووسم و قسان دەکەم و وەردەگێڕم و ڕەنگە زۆر جار بە هەڵە ژمارەکان بخینمەوە یان بە هەڵە شیکار بکەم ئەوەش زۆر ئاساییە هەڵە کردن. هەتا وانەی داهاتوو کە باسی لاپەڕە 51 دەکەم هەتا ئەو کات هەر بژی.